سڵاوتان لێ بێ من بە دووەداچوون دەکەم بۆ ئەو جیازەی سیتی سکانەی کە ماوەی 8 مانگە سوتایە. پێشتر وەزیری تەندروستی سەردانی کوێی کرد کە بەڵێنیدا لە مدەتی کەم ئەو جیازەی چاپ بکاتەوە، چونکە ئەو جیازە ئیشێکی زۆر زۆر باش دەکە بە تایبەتی بۆ نەخۆش ئەوانەی کە جەڵدەلیان دەداوانەی کە لە حادیسە و هەر ڕووداوێکی هاتو چۆ تووشی زیان دەبن. لێرە بە زووترین کات فاسەکەیان بۆ دەکرێ و فاسەکەیان دەبرێتەوە نەخۆشخانەی. بەڵام ئێستا ڕۆژانە دەیان هاوڵاتی دێن سەردانی ئەو سەنتەرەی دەکەن. جیازەکە تێکچووە کە بۆ فاسیش دەبی پێویستە تو بچیە ڕانیە چکلەڕانی سێدانە هەیە و یان دەبی سەردانی هەولێر بکەین. زۆر حاڵەتی لەناکاو ڕوودەدا، هەتا نەخۆشەکەی دەگەینی بۆ فاحسەک بۆ شتێک بۆ هەولێر ڕەنگە نەخۆشەکە جیان لێ دەست بدات. شاعی سەری لێرە نیە؟ لێرە نیە؟ دەی بچیە ڕانیە یان بچیە لێرە؟ خۆی حەسەب ئەم شخصە دەگۆڕێ، دەچێ بۆ هەولێر یاخۆ ڕانیە. ئەکسەر شێڕانیە نزیکتە دەچێ بۆ ڕانیە. ئەم جیهازە بۆ هاوڵاتانی سنوێتە زۆر زۆر پێویستە، زۆر زۆر دەدا. هەرچەند دەست وبرد بکرێ لە ساکردنەوەی و خێرا وێژکردنەوەی هێشتا کەم. ئامێری سیتیمان لە کارکەوتووە لە سەنتەری تیشک. ئەم ئامێرە خۆی گرێبەستی سازدانەوەی هەبوو لە شواردەی 5/2020 گرێبەستەکەی تەواو بووە. ئێمە لە 9/1/2020ەوە داوای نوێکردنەوەمان کردووە. ئامێرەکە ئیشیە کرد هەتا 16/11/2020ش کۆمپانیا هەر بە ئین هاتن و وردەوردە ئیشمان پێیە کرد وە لەو ماوەی سازدانەوەشی نەما بوو. بەڵام دوای کۆمپانیا پێیان ڕاگەیانین کەم ئامێرە لە کۆمپانیای ئەوان چۆتە ئاوت ئۆردەر، یعنی پارچەی یەدە کوشتی نەماوە ئیشی لەسەر ناکەن، ئەبێ بگۆڕێت. ئەو ئامێرە لێ وەرەگرنەوە ئامێرێکی نوێت بۆ دانێن، تەبان مۆدیلی نوێش بۆ ئەم ئیشە ئێمە وەزارەتمان ئاگادار کردەوە. لەگەڵ ئەوەشە پێمانوتن کە بۆمان چاپکەن چاکردنەوەکە 64 میلیۆنی ئەوێ. هەردوو نووسراوەکەمان بەرز کردوێتەوە بۆ وەزارەت. وەزارەت کاریان لەسەر هەردووچی کردووە، هەردووچیان بۆ ئەنجومی وەزیران بەرز کردبووە و ماوەیەکیش لەسەر گۆڕینەوەکە ئیژەکرا و مفاوەزا دەکرات کە پێویستی بە دانووسانە. ئاخرشت کە ئێستا گەیشتوونەتێ ئەوەیە کە سەرۆکایەتی ئەنجومی وەزیران داوای لە کۆمپانیاکە کردووە چ ئامێری سیتی لە کوردستان هەیە لە شارەکان مۆقیفی باتێ. هەر یەکەی چەند ئامێرە لەکوێیە، ئیژەکە ئیژناکە گرێبەستی هەیە یانیەتی پێویستی بە ئەبگرێیتکردنەوە گۆڕینەوە هەیە یاننا. ئێمە تقریبەن مانگونی وەگەبێ ئەوان داوا کردو و وەزارەتی تەندروستی نردێتی چاوەڕێی ئەو وەڵامین بزین ئەوان چیمان بۆکەن بۆ چاکردنەوەکەش لە هەموو لایەکەوە خەریکین. نووسراوەکە بەرزکراوەتەوە بۆ ئەنجومی وەزیران بۆی ڕزامەندی لەسەر بدرێ، هەر ڕزامەندی لەسەر بدرێ پارەکە خرج بکرێ با نەخۆشەکان ئەچنە دەرەوەی کۆیە. کێشەکە ئەوەیە چونکە ئەو ئامێرە لە با بڵێن لە ئەهلیش نییە لە دەرەوە هەتاوەکو وین بێ لە بەرەو خەڵک بەرەو ڕانیە و بەرەو هەولێر و شارەکانی کە چن لەوێیکەن کە ئەمە کێشەیەکی گەورەی دروست کردووە.